ئامادەبانی بە ڕێز نیوەڕۆتان باش. بە ناوی تۆ ڕێکخراوەمەدنەکانی هەولێر بە خێراتنی هەموو لایەک دەکەین و بە خێراتنی دەستگاکانی ڕاگەیاندن و چالاکوانانی کۆمەلگای مەدەنی دەکەین. ئەمڕۆ 6/9/2018 بە دەست پێشخەری تۆڕی ڕێکخراوەمەدنەکانی هەولێر کۆنگرێسی ڕۆژنامەوانی ساز دەکەین. لەم کۆنگرێدا تیشک دەخەینە سەر هەڵبژاردن و پرسی دواخستنی هەڵبژاردن یان بە ئەنجامدانی هەڵبژاردن. لێرەدا داوا لە کاک ڕێباز یوسف دەکەم سەرۆکی تۆڕی ڕێکخراوەمەدنەکانی هەولێر پەیامی تۆڕی ڕێکخراوەمەدنەکانی هەولێر بخوێنتەوە. بەم کاک ڕێباز زۆر سوپاس. بەخێربێن بەسەر چاو. بە ناوی تۆڕی ڕێکخراوەمەدنەکانی هەولێر و تۆڕی خەڵک بۆ ماف و ئازادیەکان و بەشێک لە چاڵەگوانە سەربەخۆکان و ڕێکخراوەکان بە خێراتنی هەموو لایەک دەکەم بە ڕێزان. ئێمە یادداشتێکمان هەیە بە ناوی هەموو ئامادەبووان و هەموو ڕێکخراوەکان و هەردوو تۆڕشکەم دەست پێشخەریان کردووە بە ڕاستی دەیخوێنینەوە. دواتریش وەڵامی پرسیارەکانی ئێوە دەدەینەوە. بۆ حکوومەتی هەرێمی کوردستان و سەرجەم لایەنە سیاسیەکان و کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بۆ ڕایگشتی بە ڕێزان لە سۆنگەی هەستکردنمان بەو بەرپرسیارەتی کە لەسەر شانمانە وەک ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و لە ڕوانگەی بڕوابوونمان بە پرەنسیپەکانی دیموکراسی و مافی مرۆڤ و کۆمەڵگەی مەدەنی و خەباتی مەدەنیش لە کوردستان ئەمڕۆ کەمپینێک ڕادەگەێنین بە ناوی کەمپینی فشار بۆ ئەنجامدانی هەڵبژاردن. بە مەبەستی فشار خستنە سەر حکوومەت و سەرجەم لایەنە سیاسیەکانی کوردستان بۆ ئەنجامدانی هەڵبژاردن. لە کات و ساتی خۆیدا و دوانە خستنی پرۆسەکە لە ژێر هیچ پاسا و بیانوێک، چونکە لە ئێستادا لای هەمووان ڕوون و ئاشکرایە کە چەند لایەنێک بەچڕی هەوڵی دواخستنی هەڵبژاردنەکان دەدەن کە ئێمە پێمان وایە بە هیچ زۆرێک و لە ژێر هیچ ناو پاساوێکدا نابێ ئەم پرۆسێ دوا بخرێت و یاری بە عەقڵی تاکەکانی کۆمەلگا بکرێت. چونکە بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردن و دروستکردنی گۆڕانکاری و ڕیفۆرمی ڕیشەیی لە کوردستان پێویستی بە هەڵبژاردنێکی پاک و بێگەردە کە سەرجەم کوردستانیانی خۆشەویست بتوانن لە کەشێکی ئازاد و دیموکراسیدا نوێنەرەکانیان هەڵبژێرن. بۆ پەرلەمانی کوردستان و حکوومەتێکی نوێ پێک بهێندرێت کە کۆتایی بێنێت بە چێشە و گرفتە هەنووکەیەکانی خەڵک و چاککردنی گوزەرانی هاونشتیمانیان. ئێمە لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی دژی هەر هەوڵێک لەم زۆرە دەوەستینەوە کە بدرێت لەلایەن هەر هێزێکی سیاسیەوە بێت یاخود لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بێت. چونکە پار ساڵیش تەمەنی پەرلەمان درێژ کراوە ئەم زۆرە هەوڵانە ئیدانە دەکەین. پێمان وایە ئەو هێزانەی کە تەنگەژە و لەمپەر دروست دەکەن لەبەردەم پرۆسەی هەڵبژاردن هێزگەلێکی لاوازن و هیچ باوەڕیان بە پرۆسەی دیموکراسی ڕیفۆرم نییە. خەمی ئەوان تەنیا بەدەستهێنانی چەند پۆست و ئیمتیازێکە، نەک چاککردنی گوزەرانی خەڵک و کارکردن بۆ پرسەنەتەوەی و نیشتیمانیەکان کە بەداخەوە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبر نیوەی خاچی کوردستان داگیر کرا و پێویستە کاری بۆ بکرێت. بۆیە لێرەوە داوا لە هەموو هێزە سیاسیەکانی کوردستان دەکەین و داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین کە خۆیان لەو بەرپرسیارەتە گەورەیە نەدزنەوە. پێکەوە هەموو لایەک لە کات و ساتی دیاریکراوی خۆیدا هەڵبژاردنەکان ئەنجام بدەن، چونکە کۆمسیۆن ڕێکارەکانی تەواو کردیە و هیچ کێشەیەکی ئەوتۆ لە ئارادا نییە. چونکە کۆمسیۆن ڕایگەیاندی و هیچ کێشێکی ئەوتۆ لە ئارادا نییە کە شیاوی ئەوە بێت کە هەڵبژاردن دوا بخرێت و ببێتە پاساوێکی شەرعی بۆ دواخستنی هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان. لێرەوە ڕای دەگەێنین کەمپینەکەمان هەموو زۆرە ڕێکارێکی شارستانی و مەدەنی دەگرێتە بەر و لە فشارە مەدەنیەکانی بەردەوام دەبێت تاکو هەڵبژاردنەکان لە کات و ساتی خۆیدا ئەنجام بدرێت. و یادداشتێکیش لەم بارەیەوە دەدرێت بە حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستان و حکوومەتی هەرێم و کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان و لە ئەگەری دواخستنی هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان، ئێمە وەک کەمپینی فشار چاڵاچەکانمان فشارەکانمان بەردەوام دەبێت
و همو ریکاری چی شهرستانی و یاسایی و مدنی و بشک لو خبات مدنی باور من پیه درجه پیدا دین توری رخراو مدنیکانی هولیر توری خلق با مافو آزادیکان برزان زور زور بخیر بین اوی خون موا پختی او یاداشته بو که للاین بشک لرخراوکانی هولیر و آماده کرابو زور سپاستان دکین استاج داوال که سوران دکم که پیامی چی هیا با بفرمید لبرکیت دا زد دواتر اوه سلوه خانش والام داداتو اما توزیعی ادوار من کردو بر ازام ببورن اوه دواتر خلچی تی که قصد دکا دستان خوش بزور سپاشت اما شهر وکو طوری خلق بو مخو ازال یکن لگر اوه لکردستان لکشی چی آرام لروی امنی و لروی تا حد اکتار سرکرنی چش دارای یکن ادیب ذکر او نه معنی ول وضعیت که لپار سالش تمنی پارلمان دریش کرده او نه معنی تمنی پارلمان دریش کرده تو دوباره بوده ده معنی دعوا کاری لهم و حزب لعنت سیاسی کن دوباره بکن و که داکوچی بکن لسرایی که لکات و ساعتی خویده به همان شیوا حل بجاب نکن ذیب ذیب کن زور سلام سلوا خان فرمو زور سلام فرمون اگر پسیارش تکیه پیام یکی ده فرمون ده پیام کمان هر اوی آمده معنی بیتن هوکاری دو خصنی هل بجارد نکان بزانین اگر لحکومت یا لعنه حزبی کان یا کمیسیونا او میکانیزم کوان مبس یعنی بگینن پیمان خوش آرستی راگان نکان کین بو ایمج برتاورونی معنی بیتن بلام به هیچ هوکاری قبولی نکین که هل بجاردن دو بخری لبروی حریمی کردستان تیتر هولاتانی حریمی کردستان برگی اوان اگرن که پرلمان دو بخری لسر اساسی اوی حزب یک برجوانی تدار دو خصنا کی یا خوی آمده نکدوا هر اوانه بون کدی ان گوت هل بجاردن دبی لکاتو ساعتی خوی بکری گاهی ایتی دیبینین استاکا محاوله دکن لهولی او دان که هل بجاردن دو بخری هو کار کی تی پی من خوشا بو ماروکاتو اگر حکومت اگر حزب سیاسی کار و دوست پاس دست خوش چی دکن؟ بولم نفشار کن تا چون چونی دیگه باسی بنو روند سکن کن. نه. فرق ولای گلایش خان با ولای میو پرسیار بدات. فرمون. من هنوز دوباره کردم. من برای وام دوباره نفشار میکنم. من دستی نبرد. سیاره کم آب و اول لبیانو لام رو کمپینه کدست بکن. یکم کاری کمپینه کدات چی دیبل و اگر هاتو بله اما استا او کمپینه باید کم روزه که راید گنی پروژه چی توانیان نوسیوا دست خوشیان لی دکم به هم ملایک ایشالله بر دوام دبین اما لبردمی پارک ول بردمی پارلمان و کوبنو دکن کوبنو زیاتر انجام دادینو زیاتر زخ دکنیو لسر حکومت و لسر لعنت سیاسی که با اویی چیتر دو نخریتن گردبونوا بداخوا من پێم وایە دەبە لێژنەی یاسایی پەرلەمانی کوردستان فشاری مەدەنی دروست کردبایە دەبوو داوای لە هەموو هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان بکردبایە و پێی بگوتبان ڕێز لە پرۆسەی دیموکراسی بگرن پێی بگوتبان دەبێت پرۆسەی سیاسی لە وڵاتە دەبێت پرۆسەی دیموکراسی لە وڵاتە بەو ئاراستەیە نەڕوای مە پێمان وایە بەشێک لە هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان کە من لە نووسینێکمدا بە دیموکراسی خوازە دەمامکدراوەکان ناوم بردوون جگەی داخو ئەسەفێکی زۆرە دەبینین بە شێک لەو هێزە سیاسیانەی کە ئاڵا هەڵگری پرۆسەی دیموکراسی بوون لە هەرێمی کوردستاندا کە 1001 ڕەخنەیان لەم حکومەتە دەگر کە ئێمەش 1001 ڕەخنەمان لەم حکومەتە هەیە بەڕاستی دەیانگوت دەبێ حکومەت هەڵبوەشێتەوە ئێستا هەوڵ دەدەن بۆ مەسەلەی دواخستنی هەڵبژاردن من پێم وایە ئەوە هەوڵێکی زۆر ترسناکە و ئێمە ڕووبەڕوویەوە دەبینەوە وەکو بەشێک لە هاوکارەکانیشم ئاماژەیان پێکرد ئێمە بەڕاستی لە فشارە مەدەنیەکان بەردەوام دەبین و پێویست بکات دەڕۆینە ناو باڵەخانەی پەرلەمانیش بۆ گربوونەوە و بۆ فشاری مەدەنی و پێمان وایە دواخستنی هەڵبژاردنەکان زۆر بە سەراحەت پێتان بڵێن ئەتککردنی پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستان چونکە وەک لە بەیاننامەکەش ئاماژەمان پێکردووە هیچ پاساوێکی شەرعی نییە بۆ دواخستنی هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان و ئێمە ڕۆژانە جێمان لە تەسریحی کۆمیسیۆنی سەربەخۆی باڵای هەڵبژاردنەکان دەبێت کە هەموو ڕێکارەکان تەواو کراوە و پارێکی زۆریش سەرف کراوە هاوڕێیان ئێمە دەبێت ئەوە لە بیر نەکەین ئێمە ئەزمەی داراییمان هەیە کۆمیسیۆن
پارێشی زۆری سرف کردووە بۆ ڕێکخستنی ئامادەکاریەکان و ئێمە پێمانوایە لە ئەگەری دواخستن ئەو خاڵەی کە زۆر کەس باسی ناکە ئەوەیە کە بەڕاستی لە بودجەی گشتی پارەیەکی زۆر سرف کراوە بۆ ئامادەکاریەکان. ئێستا کۆمیسیۆن حاضر بۆ ئەوەی هەڵبژاردنەکان بکە، بەڵام ئەوە هێزە سیاسی ترسنۆکەکانن، ئەوە بەشێک لە هێزە سیاسی دەمامک دیموکراسی خوازە دەمامک دراوەکانن کە بە چڕی هەوڵی دواخستنی هەڵبژاردن دەدەن، کە ئێمە پێمان وایە ئەمە فێڵکردنە، ئەمە خۆڵکردنە چاوی خەڵکە، ئەمە ئەتکردنی پرۆسەی دیموکراسیە. بۆیە دەبێ هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان لە کات و ساتی خۆیدا بکرێ بۆ ئەوەی حەزمی هەموو هێزە سیاسەکانی هەرێمی کوردستان دەربکەوێ بۆ ئەوەی حکوومەتێکی نوێک پێک بێ کە ئەم حکوومەتە نوێی پێک دێ لە هەرێمی کوردستان لە ئاست چاوەڕوانەکانی خەڵکی کوردستان بێ کۆتایی بێنێ بەو هەموو قەیران و کێشە و گرفت و گەندەڵی و بەموچۆی کە لە وڵاتە هەیە. ئەوەی ئەمە بە حکوومەتێکی نوێ دەکرێ بە ڕێزان، ئەمە دەبێ حکوومەتێکی نوێ ئەمە بکە و بەڕاستی دواخستن لەژێر هەر پاسا و وا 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 لەژێر هەر ناوێک بێ ئەگەر ببێتە پرۆژه یاساش ئێمە ئیدانەی دەکەین. من ئاگاداری ئەو هەوڵانم کە بە ڕێزت باسی دەکەی لە پەرلەمانی کوردستان چەند هێزێک دەیانەوێت پرۆژه یاسا تەقدیم کەن، بەڵام من پێم وایە ئەگەر بەو فلتەرە یاسایانەش تێبپەڕێت بە ئەتکردنی پرۆسەی دیموکراسی ناو دەبەین. و زۆر سوپاس. ڕێزان لە کۆتاییدا زۆر بەخێراتنی هەموو کەناڵەکانی ڕاگەیاندنی دەکەین و بەردەوام دەبین لە کەمپینەکەمان و بە سڕی ئیدانەی ئەو هەوڵانە دەین کە بۆ دواخستنی پرۆسەی هەڵبژاردنی کوردستان پەرلەمانی کوردستان دراوە. زۆر زۆر سوپاسان دەکەین. زۆر بەخێر. زۆر سوپاس برادەر.